باس لە سوود و گرنگی ڤیتامینەکان ئەکەین بە شێوازێکی گشتی لەسەر جەستەمان، با بزانین ڤیتامینەکان چ سوودێکیان هەیە، چ گرنگیەکیان هەیە لە جەستەمانە. ئەگەر بێت و یەکێک لە ڤیتامینەکانی جەستەمان کەم بێ، چۆن بتوانین لە ڕێگەی خواردنە جۆراوجۆرەکانەوە ڕێژەی ڤیتامینەکان بەرزکەینەوە؟ ئەم بابەتە گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز دکتۆر کارزان قادر کە بەڕێزیان پسپۆڕی بایلۆجین و سەرۆکی کۆمەڵەی ڕۆگناسانی لقی سلێمانین. سڵاو لێبێ دکتۆر گیان، زۆر بەخێر بێی. زۆر بەخێر بێی. زۆر سوپاس، بەیانیتان زۆر باش. زۆر زۆر سوپاس بۆ تۆ دکتۆر. ئەمەوێت دەستپێکی گفتوگۆکانمان پێناسەیەک بۆ ڤیتامینەکان بکەین، بزانین ڤیتامینەکان چییە. نا، هەر بە تەئکید دەبێ باسی ئەوە بکەین، چونکە ئێستا بینەرێکی زۆر هەیە نازانێ ڤیتامینات چییە. ئەگەر بە زۆر بە سادەیی بڵێین ڤیتامینات ئەو خۆراکە زۆر وردانەن، مایکرۆسکۆبیانەن کە ئەگەر نەیخۆین ئێمە تووشی نەخۆشی ئەبین. کامەی ئەو خۆراکە زۆر وردە زۆر تەبعەن مرەکەباتی عضوین یانی با بڵێن ئۆرگانیک organic compound ن کە لە لەشمانە لە خواردنە جیاجیاکانە وەریانەگرین و ئەبێتە هۆی تەندروستی ئێمە. ئەگەر بە شێوەیەکی زۆر لەمە سادەتر پێناسەی بکەین، ئەم بینایەی جەنابتان لە با بڵێین لە بلۆک و لە خشت و لە شت پێکهاتووە، ئەگەر بێت و ئەو چیمەنتۆ بچکۆلەیە نەخەینە بەینی بلۆکەکانەوە یەک ناگرن، کەواتە ڤیتامینات دەوری ئەو چیمەنتۆیە بینێ کە بە پارچە گەورەکان یەکەخا. پارچە گەورەکانمان هەیە، ئێمە سیانی گەورەمان پێڵێن macronutrients، macro کانی وەکو پرۆتاین و لەگەڵ lipid و لەگەڵ کاربۆهیدراتن. ئەم سێ پارچە گەورانە ڤیتامینەکان و معادنەکان بەیەکیان ئەنووسێنن. بەم شێ وەک بزەبت بزەبت وەکو میکانۆ وایە بەم شێوەیە بەیەکیەوە نووسێن نەبێ بە گۆشت بەم شێوەیە پێکیەوە نووسێن نەبێ بە ئێسقان بەم شێوەیە پێکیە لەگەڵ کالیسیۆم و ئەوە بێ بە ئێسقان لەگەڵ مەگنیسیۆم و ئەوە بێ بەوە لەگەڵ ئەوە یانی پارچە گەورەکان ئێمە لە خواردنا لە سەرەکیا وەرێگرین ڤیتامینات و معادنەکانیش لە ڕاستیا ئەبنە هۆی بەیەکبوونەوە و بەیەکبەستنەوەی پارچە گەورەکان کە شتە جیاوەکانی دروست دەکات، یەکیان ئەبێ بە لیمف، یەکیان ئەبێ بە دووک، یەکیان ئەبێ بە گۆشت، یەکیان ئەبێ بە قژ، یەکیان ئەبێ، لەبەرئەوە ئەم پارچە گەورانە ئەم ڤیتامینانە گۆڕانکارییان لە تیانا دروست دەکەن. زۆر باشە دکتۆر، کەواتە ئێمە لە ڕێگەی ژەمە خۆراکەکانمانەوە ڕۆژانە ئەتوانین بڕێکی باش ڤیتامین وەربگرین یاخو نەخێر پێویستە لەوە زیاتر وەربگرین کە پەنا ئەبەین بۆی کە ڤیتامینی زیاتر لە ڕێگەی حەپەوە یاخود لە ڕێگەی دەرمانەوە یاخود لە ڕێگەی شتی کە وەری بگرین؟ ئازیزەکانم. یانی خۆراک بەسە یاخود پەنا بە یەقین بەسە، بە یەقین بەسە، بەڵام ئێمە عەیبێکمان هەیە کە خواردن هەڵەبژێرین کە ئەیخۆین، لەوە ئێمە زەرەرێکی زۆر گەورەمان کردوە، چونکە یەکەم خەڵکانێکی زۆر دێن بۆ لای من کە زۆر زۆر زەعیفن، ئەڵێ کاک دکتۆر ئەمانەوێ قەڵەو بین، ئەڵێم ئازیزەکەم تۆ ئەوە خۆی ئەمە خۆی ئەوە خۆی ئەوە خۆی، یانی لە ڕاستیا نسبەتێکی زۆر لەو شتانە ناخوا بۆیە side effect ی بۆ دروست بووە و زەعیف بووە. ئەم بینایەی جەنابتان وەکو لە بلۆک پێکهاتووە، لە چیمەنتۆ پێکهاتووە، لە شووشەش پێکهاتووە، لە ئاسنیش پێکهاتووە، لە پلاستیکیش پێکهاتووە، لە مسیش پێکهاتووە. هەر دانەیەک لەمانە لەم ستۆدیۆ بەرینە دەرەوە بیناکە تێکەچێ. لەش وەکو ئەوە وایە یانی ئەبێ هەمووی تیا بێ. کەسەکە پێی نەخورێ بۆ نمونە ئیشتیای خواردنی نەبێ ڕەنگە زۆر کات دەڵێن ئەوە ڕەنگە کەمی ڤیتامینێک وای لە تۆ کردبێ کە ئیشتیای خواردنیشت نەبێ. ئێستا ئێستا لە بیدایەتەوە شتێک ئەڵێم دوایی باسی ئەکەمەوە. بۆ نمونە شەو کەوابیس و شتی خەوی زۆر زۆر ناخۆش ئەبینین. ئایا ئەمە ڤیتامینە یا خەتای ڤیتامین نییە؟ ئەوە لە دوایە جوابی ئەمەوە. یان مەسەلەن خەڵکانێکی زۆرمان هەیە خەوی لێ ناکەوێ، ئایا ئەم کەم خەوییە ڕەبتی بە ڤیتامینات و بە mineral و بە معادنەوە هەیە بە کانزاکانەوە کەمی خوێن؟ دوایی باسی ئەوە هەمووی بە تەفسیل ئەکەین. ئەوە دوو وەڵامی زۆر گرنگە بێ. دوو وەڵامی زۆر گرنگە. باشە دکتۆر چەند شتێکمان هێناوەتە ستۆدیۆ لەم خواردن و سەوزانەی کە هەیە ئەمە یەک بە یەک باسیان بکەین با بزانین ئەو خواردنانەی ئەو ژەمانەی کە ئێمە ڕۆژانە خۆین چ جۆرێک لە ڤیتامینیان تیایە چ سوودێک بە بەخشەی ئێمە بە جەستەی ئێمە بەخشن؟ لەگەڵ ئەوەی کەواتە با هەر لەوەی ئەوە دەست پێ بکەین لەگەڵ لە ماسیەوە دەست پێ بکەین دکتۆر. ئەزانی چەند ئەوە ئێمە خزمەتە ئەوە بەس حەزەکەم بۆی یەعنی بینەر بزانێ ڤیتامین چۆنە و چییە حەزەکەم تۆزێ باسی ڤیتامین بکەم ئەگەر ئیزنم بەن. باشە فەرموو. ڤیتامینەکان A یە، B یە، C یە، D یە، E یە لەگەڵ K یانی لەگەڵ ئەم ئەمە ڤیتامینانە ئەم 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 حەرفانەی کە لێدراوە جارێ با بزانین ئیعتیباتەن ئەم ناوەنای لێ نراوە نەخێر ئیعتیباتەن ناوی لێ نەنراوە ڤیتامین A یەکەم جار کە ئیکتیشاف کراوە A یان دۆزیوەتەوە. ئینجا دوای ئەوە B یان دۆزیوەتەوە ناویان ناوە B. تەبعەن B زۆر قەرەباڵغە B one و B two B six و B three و B نازانم چی چیە تا B 12 هەشت دانەیە لەگەڵ B ڤیتامین C ئینجا ڤیتامین D و ئینجا ڤیتامین E و ئینجا ڤیتامین K بەم شێوەیە این دزراوە. ئەمەوێ سەرنج ڕاکێشم بۆ شتێکی زۆر گرنگ. بەڵێ. چۆن عەبرە تاریخ ئەم ڤیتامینانە دۆزراوەتەوە؟ بەحریەی بریتانی لە ساڵی 1740 و ئەوەندەیا ڕیحلەیەکی بەڕێ کرد بۆ لە بەحرا 2000 کەسی تیا بوو. لەم 2000 کەسە 1300 مردن. لە 1790 و ئەونە بۆیان دەرکەوت کە ئەم 1300 کەسە بە نەخۆشییەک مردوون کە پووکەکانیان تووشی نەزیف بووە، خوێنی زۆر لێ هاتووە. ئەو ڤیتامینەی کە ئەمەی بۆ کەمی ئەو ڤیتامینەی کە ئەم کێشەی بۆ دروست کردن ڤیتامین سیە. ناوی نەخۆشەکە پێڵێن ئەسقەرپووت. بۆیە هەتا ئەمڕۆ بەحریەی بریتانی پێڵێن بەحریەی لیمۆ. بۆ؟ لەبەرئەوەی کە ئەو سەدمە گەورەی لە 2000 1300یان مردن. کەواتە لە 1790 و ئەوەنە زانیان کە کەمی ڤیتامین سی بۆتە هۆی کوژ مردنی ئەوەنە کەس. بۆیە ڤیتا ئا لیمۆ لەبەرئەوەی ڤیتامین سی ئەو کاتە وایان ئەزانی لە لیمۆ هەیە. لە دوای ئەوە هەر سەفەرێکیان بکردایە ناو باخیرەکان پڕەکرد لە لیمۆ. بەڵام ئێستە بۆمان دەرەکەوێت کاکە شت هەیە زۆر لە لیمۆ زیاتری تیایە، بیبەری سەوز، مەسەلەن ئەوراقی مۆرینگا یەکێکە لەو ڕوەکانەی کە لە لیمۆش چەند جاریش لە لیمۆ و چەند جارێک لە بیبەری سەوزیش زیاتری تیایە. ئینجا یانی کەمی ئەو ڤیتامینە ئەو موسیبەتەی دروست کردن بە بۆ هەمان شێوە کەمی ڤیتامینەکانی تریش مەشاکیلی کەمان بۆ دروست دەکان مەسەلەن ڤیتامین A یەعنی ئەو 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 سیفاتە ویراسیانەی کە لە جینەوە نەقڵە بێ بۆ دروست کردنی ئێمە و ئێسقانەکانمان بەهۆی ڤیتامین ئەوەیە دروست ئەبێ مەسەلەن ئەو کەسانەی کە چاویان مەشاکیلی چاویان مەشاکیلی بۆ دروست ئەبێ لەبەرئەوەی کە پێڵێن بێتا کارۆتین ڕەنگە پرتەقاڵەکەی جۆرێکە لە indicator ێک بۆ ئەوەی کە ئەمە ڤیتامین A زۆر تیایە کاتێک کە گوێزەر زۆرە خۆین بۆ چاومان زۆر زۆر باشە. هەندێ لەو ڤیتامینە دادەلانە کە ئەبن بە دوو کەرتەوە ڤیتامیناتەکان ئەمەی کە ئێستا جەنابت داناوە زۆر جوان داناوە دەست خۆش بێ هەندێکیان لە ئاوا ئەتوێنەوە و هەندێکیان لە چەوری ئەتوێنەوە یعنی ئەو ڤیتامینانەی کە ئەیخۆین بۆچی ئێمە زۆر زۆر زەرورە مەسدەرە چەوریە سەحیحەکان بخۆین نەک fake ەکان بخۆین لەبەرئەوەی هەندێک ڤیتامینمان هەیە وەکو ڤیتامین D وەکو ڤیتامین A وەکو ڤیتامین E وەکو ڤیتامین K بەس لە چەوری هاتوێتەوە. ئەها ئەوانە هەموویان لە چەوریە. لە چەوری هاتوون بەڵام C و B لە هین هاتوێنەوە لە ئاو هاتوێنەوە بۆیە هەندێک با شتێک هەیە لێرا باسی کەین هەندێک ئافرەت هەیە هەندێک مەسەلەن سەوزەوات و شتی وا ئەکڵێن ئاوەکەی فڕێدەن نەکەی لەبەر خاتری ئەوەی کە ڤیتامینەکە هەمووی لە ئاوەکە تۆ ئەو تۆ کە فڕێدا هیچ ئیسفادەیەک لە نەخێر هیچی نامێنێ یان بە بوخار بیکوڵێنن یا ئەوەتا بە کەمیەکی ئاو بیکوڵێنن کە دوای ئەو ئاوە بەکار بێنیتەوە چونکە تۆ پێویستت پێیە بێ لەوە. مەسەلەن ڤیتامین سی یەکێکە لەو ڤیتامینانەی کە مەسەلەن بۆ نموون لیمۆکەت قاش کرد یەکسەر ئەبێ بیخۆی یا موباشیر بیخۆی بۆ هەندێک ڤیتامینیان وتمان هەیە وەکو سی بە بوونی ڕووناکی بە بوونی ئۆکسجین بە بوونی ئەمانە بە گەرم کردن ڤیتامینەکە لە ناوەچێ لەبەرئەوە هەندێک هەندێک سەوزەمان هەیە ئیلان و بیلان ئەبێ بە سەوزی بیخۆین و بە بێ کوڵان بیخۆین چون کوڵانەکە زەرەرمان لێیە. باشە دکتۆر کاتەکەمان زۆر زۆری نەماوە ئەمەوێ فریای ئەم خواردنانەش کەین کە لێرە وەڵامی ئەو دوو پرسیاری یەکەمیش وەرگرین دوایی باشە. لەوەی لەوەی منەوە. تخوا لەو ماسیەوە سەرکۆ زۆر حەزی لە ماسیە بزانین ماسی چ سوودێکی و چ جۆرە ڤیتامینێکی تیایە. ئەزانی چی ئازیزم زەیتی زەیتون و خواردنە بەحریەکان هەمووی تەبعەن بەحریەکان باشترە لە داخلیەکانەوە بالمناسبە ڤیتامین E یەکی زۆری تیایە هەر کەسێک ئەوانە زۆر بخوا پێست و بەشەرەی زۆر جوانە بێ باشە و هەر کەسێک مەسەلەن بۆ نمونە زەیتی زەیتون یەکێکە لەو ڤیتامینای کە antioxidant ێکی زۆر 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 تیایە کە نایەڵێ تووشی سەڕەتان بی لە مستەقبەلا. مەسەلەن ئەو خوشکانەی ستا گوێیان لێمە ئەگەر تۆزێ زەیتی زەیتون چەند دڵۆپێک ئاوی لیمۆی تێکەن و ڕایوەشێن و بیان. سەیری دەموچاو و نەزارەتی دەموچاویان بکە زۆر زۆر جوانترن لەوەی کە ئەمانەی لێن تەبعەن ئەمانە بە زیندوو لێ ئەدەن چونک یەکەم هەم لیمۆکە زیندووە و هەم زەیتی زەیتونەکەش ڤیتامین ئییکی زۆری تیایە لەگەڵ ڤیتامین سیەکە هەردێکیانەی لە دەموچاومان زۆر زۆر جوانە بن لەبەرەوە خواردنی خواردنە بەحریەکان ماسیەکان خواردنێکی زۆر زۆر موهیمن کە ئۆمێگا ثرێکی زۆری تیایە کە ڤیتامینێکی زۆری تیایە کە ئەو شتە وردانەی کە زۆر زۆر تیایە هەر کەسێک ڤیتامین دی نوقسان بوو ئەتوانێ لەوکو مەسدەری خواردن ئەوە بەکار بێنێ وە هەموو ڤیتامین دیەکان تەبعەن بالمناسبە ئەوە یانی با بیرم نەچێ هەندێک ڤیتامینمان هەیە بە هۆی خواردنەوە وەریەگرین مباشر لەم سەوزەواتەوە لەمەی کە هەیە بەڵام هەندێک ڤیتامین لە غەیری خۆراکەوە وەریئەگرن کە خەڵکی ئیستا لە نۆرینگەکەی من یەت 99% ی ئەو کەسانەی کە یەن ڤیتامین دیان کەمە. هەر ئێمەی کورد زۆر کێشەی ڤیتامین دیمان هەیە بۆ؟ ئەزانی چی ئازیزەکەم. خۆرێکی باشیشمان هەیە. خۆرێکی باشیشمان هەیە تەسەور کە نەفەرێک لە بریتانیا لەبەرئەوەی هەمووی هەورە هەتاویان نییە. باشە ئەو بریتانی عەقڵی پێ ناشکێ بچێ ڤیتامین دی لە دەرمان و لە حەب و لە دەرزیەوە وەرگرێ؟ ئەی بۆ وەری ناگرێ؟ لەوێوە بە تارەیەتە ئەو شەرقی ئەوسەت بۆ تورکیا یا بۆ شەرم الشێخ یا بۆ تونس یا بۆ کوێ بۆ ماوەی دوانزە یان 14 ڕۆژ دوو هەفتە بە تارەیەت بە تارە ئەڕواتەوە مەسرەفێکی زۆر ئەکا بۆ ئەوەی دوانزە ڕۆژ ئاوا خۆی لەبەر خۆرەکە هەڵخا و ڤیتامینی ساڵێک کۆکاتەوە. ئەو ڤیتامینانەی، ڤیتامین دی بە تەحدید، دوو موسیبەتی گەورەی هەیە. بە چوپێک بێنە پەنچەر بێ، لەم لاوە فووی تێکە دەی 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 بەس دەمت لێ بەردا فش. هەموو ڤیتامین دیەکان کە بە بە supplement و بە بە دەرمان وەرەگیرێ بە حەب و دەرزی وەرەگرێ ئەڵێ شەش ساڵای خۆم دوای ئەوە شەش مانگی کەمەی خۆ فش بۆتەوە بەس ئەگەر بە تیشکی خۆر وەریگری لێرە بەشی ساڵەکە دەکا ئەمە ئەمە یەک دوو موسیبەتێکی ترمان هەیە ڤیتامین دی یەکێکە لەو ڤیتامینانەی کە لە چەوری هاتوێنەوە و کە خواردمان پێویستی بە زەرداوی جگەر هەیە هەتا بچێتە ناو سکەوە لێ نەقڵە بێ بۆ جگەر بە لیپۆپرۆتینی تایبەت یانی بە ناقلی تایبەت ئەگوێزرێتەوە. ئێمە ئەگەر بێت و لە حەدی تەبیعی ڤیتامین دی مان خوارد ئێمە چوزانین هەر وەریەگرێ هەر وەریەگرێ هەر وەریەگرێ هەر وەریەگرێ پێچێ کەسانێک ئەبێ تووشی تەسەموم بن بە ڤیتامین دی. ڕاستە. لەبەرئەوەی کە لە حەدێکی تەبیعی خۆی زیاتری وەرگرتووە بۆ ماوەیەکی دوور و درێژ بە کەمیاتی زۆر وەری ئەی ئەگەر لەبەر تیشکی خۆرا زۆر دابنیشی ئەوە. نا نا جا تیشکی خۆر کەی باشە ئەوە زۆر پرسیارێکی موهیمە کاتەکەی. کاتی ئەوەی کە تۆ ئیسفادە لە خۆر بکەی کەیە؟ لە خۆر هەڵهاتنەوە کاتێک خۆر هەڵدێ فەوقە بەنەفسەجی زۆر زۆر تیایە هەتا حەوت و نیو لە حەوت و نیو زیاترمان ناوێ ڤیتامین دی وەرگرێ لەبەرئەوە ئەوە باشترین کاتە بۆ ئەوەی کە بە ڕووتی پاڵکەوین لەبەر خۆرەکە و هەتاو با لە تکاتان لێکەم خەڵکی کوردستان. بەڵێ. خەڵکیانێک ئەبینم لەسەر جادە پرسیارم لێکەم دەستخۆشیان لێکەم کە یەعنی عەوداڵی تەندروستین دەستخۆشی یان لێکەم و زۆر دڵخۆشیان دڵخۆشم ئەکەن قیستێک تیشکی خۆر بکەن بە ئەوە چونکێکم تەندروستی by the way نایەت ئافرەتەکە یا پیاوەکە لە بریتانیاوە بە تارەیە و مەسرەفەکا و ئەڕواتەوە بۆ ئەوەی کە ڤیتامین بۆ ئەوەی کە ساڵێک پێویستی بە ڤیتامین دی نەبێ و بە حەب وەری نەگرێ تۆ ئەم تیشکە خۆرە جوانە هەیە ئەڵێ وەڵا دکتۆر کاک دکتۆر بەخوا من تاقەتم نیە بەیانی هەڵسم ئێخر پانزە ڕۆژ تۆ مەعقولە بۆ تەندروستی خۆت نەتوانی پانزە ڕۆژ لە حەوت و نیوەوە هەتا خۆر هەڵاتن بچیت تۆزێ خۆت بەی بە تیشکی خۆر. ئه دکتۆر ئینجا هاوکارانم پێمان ئەڵێن شەش دەقەمان ماوە کات پێم بڵێ بۆ شەش دەقەیە فریای چی بکەین فریای ئەو دوو ئەو دوو وەڵامە زۆر زۆر گرنگ حەزەکەم وەڵامی ئەوە وەرگرین ئەگەر کاتیش مایەوە کەمە قسە لەسەر سەوزەکانیش باشە ئازیزەکانم تکا لە خۆشەویستانم ئەکەم هیچ ڕۆژێک سفرە و خوانتان بەبێ ئەمانە نەبێ. بەڵام پاک بیشۆنەوە. بەڵێ بە تەئکید ئەبێ زۆر زۆر جوان هەرچەندە ئێستا تۆزێ ترسانویانین لەبەر ئەم پەتا و نەخۆشیانە بەس ئەگەر لە ماڵا جوان شتمانەوە بە خوێ و بە یەعنی سائیلێک کە با بڵێین جلی پێ ئەشۆین بە تایت زۆر زۆر ئیعتیادی هەیە بە تایت دەیشۆینەوە. بەس ئەوە هەیە کە ئاوەکە یانی ئاوەکەمان ڕشت ئەبێ کە بە تایت شتمانەوە هەم بەکتریا و ڤایرۆسەکانی پاک ئەبێتەوە هەم هێلکەکان کە پێوی نووساوە لووز ئەبن و ئەڕۆن. یەک داوا هەیە لە دوای ئەوەی کە بە تایت شتەوەیە کە بە زۆر ئاوی پیاکەی بۆی هیچ تایتی پێوە نەمێنێ ئەبێ داینی لە ئاوەکە بۆ ئەوەی تایتەکە یانی بتوێتەوە لە ناو ئاوەکە هەر ئەو عەیبەی هەیە کە زۆر زۆر ئەبێ لە دوای تایتەکەوە بیشویتەوە بەڵام سەوزەیەکی زۆر زۆر پاکت دەست ئەکەوێ ئەمانە ڤیتامین سیەک و antioxidant ێکی زۆر بەقوەتیان تیایە ئەمانە خەڵکێکی زۆری ئەڵێ کاک دکتۆر وەڵا من قەت سەوزە ناخۆم ئاخر چۆن سەوزە ناخۆی ئەی ئەمە مەسدەری ئەوحەدە بۆ هەندێک ڤیتامین بۆ هەندێک antioxidant بۆ هەندێک ئەوانە چۆ ئەی ئەگەر ئەمە بکوڵێنی ئیسفادەکەی نەماوە ئەوەی کە بە تۆ بە بە کوڵاوی ئەیخۆی هەر ئەم تۆزەیە ڕاستە. لەبەرەوە تکات لێ یەکەم ترا بە سەوزە زۆر fresh ی خوا بێ خۆ باشترە. ئینجا ئەم چۆکلێتە. چۆکلێتە یەکێک لەو تەبعەن ئێستا لەبەرەوەی کات زۆر نەماوە ڕۆژێک باسی mineral ەکەین چۆن باسی ڤیتامینمان کرد باسی باشە. معادنەکانیش بکەین ئەوەش زۆر معادنەکان زۆر زۆر زۆرە. گرنگە وا دامان نابوو باسی کەم بە هیچتر کاتەکە کەم بووە. چوکلێت یەکێکە لەو لەو بەرهەمانەی کە مەگنیسیۆمێکی زۆر زۆری تیایە. مەگنیسیۆم کە دوایێ بە تەفسیل باسی ئەکەین یەکێک لەو موسیبەتانەی زەخت و زەبحەی سەدری و تەشەنوجی قاچ و ئەمانە هەمووی لە ئێستا مەسەلەن کوڕێکی گەنج ئەڵێ ئاخ کاک دکتۆر بەخوا ئەمە قاچم وەستا ئەم قاچ وەستانە ئەگەر یەک تۆز ڕۆژانە یەک تۆز لەو چوکلێتە بخوا قاچ وەستانەکەی نامێنێ. زۆر کەواتە ئەمەش سوودی خۆی هەیە. کەواتە ئەوەش گرنگی خۆی زۆر. بچینە سەر. برۆکلی و ئەمە بۆ ئەو کەسانەی ئەیانەوێ مەسدەرێکی زۆر جوانی چەوری وەرگرن ئەتوانن ئەمە بەکار بێنن چونکە مەمە چەورە بیکەنە زەڵاتە بە تەئکید زۆر خۆشە بە تایبەتی بە کەوچک بیخۆی یا بیکەیتە زەڵاتەوە ئەگەر ئاوی لیمۆ یا پارچە پارچەیەک و بیخەرە ناو زەڵاتەکەتەوە خەڵکی کوردی ئێمە حەزەکەم ئەمە بەکار بێنن بۆ ناو زەڵاتەکەیان چونکێکم ئەمە هەم omega three ێکی زۆر زۆری تیایە وە هەم مەسدەرە چەوریەکەشی چەوریەکی زۆر باشە کە چەوریە خرا لەو چەوریە خراپانەی کە ئێستا لە triglyceride و کۆڵسترۆڵ و LDL و VLDL کۆمان کردوە ئەمانە ئەیشواتەوە و نەجاتی ئەبێ لەبەرئەوە تکات دوو دەقەمان ماوە جا هەر ماوە ما بڵێین دوو دەقەکە بۆ دوو پرسیارەکە ئەو دوو پرسیارە تازە حەزەکەین وەڵامەکەی بزانین. یەکەمیان شەو خەوی ناخۆش ئەبینی؟ بەڵێ بە تەئکید ڕەبتی بەوە هەیە کە تۆ ڤیتامین B one ت کەمە. B one. ئەگەر B one ت کەم بوو، B two ت کەم بوو، B three ئەوا دەی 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 تا B 12 ئەمانە شەو دوو موشکیلەت بۆ دروست دەکا یەکیان کە خەوتی کەوابیس و خەوی زۆر ئەڵێ بە کوردەواری خۆمان ئەڵێ هەر پەلێ بە دەست جنۆکەیەکۆیە ئەوەت بۆ دروست دەکا وەرە ئەو ڤیتامین بیە بیانە کە مەسدەری سەرەکی ڤیتامین بی زۆرمان هەیە ئەتوانین بیخۆین و ئەو ئەومان بۆ دروست ناکا یەکێکیان خەڵکێکی زۆر ئەناڵێنن بەوەی کە تا بەیانی خەوی لێ ناکەوێ ئەرەقم هەیە و زۆریان بۆ ئەڵێ کاک دکتۆر ئێمە هەتا نوێژی هەتا بانگی بەیانی خەومان لێ ناکەوێ لەبەر خاتری ئەوەی ڤیتامین بی نوقسانە وەرە ڤیتامین بی چاکە مەگنیسیۆمەکە چاکە ئیتر بۆ خۆی چاک ئەی نەمانی تەرکیز زۆر کەسێ ئەڵێ هەستەکەم تەرکیزم زۆر لای شتەکان نیە ئەوە پەیوەندی بە چ ڤیتامینێکەوە هەیە دکتۆر؟ زۆر پرسیارێکی زۆر زۆر جوانە بە تەئکید ڕەبتی بە ڤیتامین دیەوە هەیە. ڤیتامین دی. بەڵێ دی سەیری کە ئەم موسیبەتانە بۆ دروست دەکا یەکەمیان قژە و ڕووتێنێتەوە مەناعەی لەش دابەزێنێ. باشە. تەرکیزت بۆ نامێنێتەوە چونکە یەکەم ئەمانە ئێسقانت دەپوکێتەوە ڤیتامین دی یانی کە کەم بوو نایەڵێ کالیسیۆمیش لە ئێسقانەکاتا خۆی ڤیتامین دی ئەو سیکۆتینەیە کە کالیسیۆمەکان بەیەکەوە ئەمەنە نێتەوە. گرنگە بۆ جەستەی ئێمە و بشزانین کە. کالیسیۆمێک و کالیسیۆمێکمان هەیە ڤیتامین دیەکە کارەکا بۆ نیشتنی کالیسیۆم بۆ ناو دکتۆر ئێسقانەکان. چ خواردنێک هەیە پڕ بێ لە ڤیتامین دی جگە لە تیشکی خۆر؟ بێجگە لە تیشکی خۆر هیچ خواردنێکتان مەخۆن سەوزای تیا نەبێ هیچ خواردنێ مەخۆن زەڵاتەیەکی زۆر قیستێکی خواردنتان بەن بە سەوزایی سەو گەڵا تۆخەکان مەسدەرێکی یەعنی ئەگەر بیخۆی پڕێتی لە مەگنیسیۆم پڕێتی لە کالیسیۆم پڕێتی لە پۆتاسیۆم پڕێتی لە حەدید پڕێ ئەمانە تکاتان لێکەم خەڵکی کوردستان سەوزایەکی زۆر بخۆن پێش ئەوە تەبعەن بە تەئکید مەسدەرە گۆشتیەکان ئەوە زۆر گرنگە. ناوێرم زۆر باسی کەم لەبەر ئەڵێن کاک دکتۆر باسی شتە گرانەکان ئەکەی ئەمە ئێ خۆ سەوزە هەرزانە بۆچی سەوزە زۆر باش ناخۆن؟ زۆر زۆر سوپاس بۆ تۆ دکتۆر دەستت گیان خۆش بێت سوپاس بۆ دکتۆر تەواوی زۆر زۆر زانیاریەکانت. سوپاس.